تاکە وەڵامدانەوە بۆ بۆ شەید فریال و تەواوی شەیدان ئەوەیە کە ئێمە بەردەوامی بە تێکۆشان بدەین. مامۆستایەک لە ڕۆڵەکەی خۆی لە پێگەکەی خۆی، چالاگوانێک لە ڕۆڵی خۆی، هەر تاکێکی ئەو کۆمەلگایە لە بەرامبەر تەواوی ئەو هێرشانەیە کە دەکرێتە سەرگەلی و کورد تیرۆرانەی کە ئەنجام ئەدرێ خاوەن هەڵوێست بێ و چۆن بڵێم چی لە دەستماندێ بیکەین بۆ ئەوەی کە ڕێگری بکەین لەو هێرشانە بۆ ئەوەی کە وەکو گەلی کورد خاوەنداری زیاتر لە یەکتر بکەین، خاوەنداری زیاتر لە دەستکەوتەکانی گەلی کورد.